بەهۆی کرانەوەی کۆمەڵگا بە ڕووی ڕۆژئاوا، خەریکە کلتوری خۆمان هەنێک لە وشەکانمان، لە کلتورمان، لە ڕەسەنایەتیمان، لە جلوبەرگمان، حەتتا لە شێوازی جلوبەرگیشمان خەریکە گۆڕانکاری دروست بێت. کوردی خۆی بابەتێکی وشە، بەڵام غورفەی وای کردووە کە هەست بە بێزاری نەکات. یەکێک لە ئامانجە سەرەکیەکانی مامۆستای کوردی ئەوەیە بەتایبەت هەم ینی واجبە لەسەر شانی هەموو کوردێک کە کلتوری ڕەسەنی خۆی بپارێزێ، تەنانەت وشە کوردیەکان بپارێزێ، ئەوەی کە پێویستە کە ئێمە بیپارێزین، پارێزگاری لێ بکەین کلتورەکەی خۆمانە کە ئێمە بەوەوە جوانین و بۆیە من هاتووم لە بابەتەکەی خۆما هاتووم ئەمە بەرجەستە بکەم لەگەڵ قوتابیەکانما، بۆیە هەر لە فەرشەکەی ژێر پیانەکەن کە گڵێمی جاران ئەگەر کامێرەکەی بخەیتە سەر کە دامناوە کە لە ژێر پێ بۆیە هەموو ڕۆژێ ڕەسەنی کوردی ببینن و لەگەڵ ئەوەیشا جاجمم دانا و بە ڤیدۆ پیشانیان ئەدەم و دەفیان پیشان ئەدەم بە ڕاستەوخۆیی و سەردانی شوێنە کلتوریەکانیان پێ ئەکەم. ئەمە لەگەڵ ئەوەیە کە ڕۆژ بە ڕۆژ ئێمە ئیستا بین بەهۆی کرانەوەی کۆمەڵگا بە ڕووی ڕۆژئاوا خەریکە کلتوری خۆمان هەنێک لە وشەکانمان، لە کلتورمان، لە ڕەسەنایەتیمان، لە جلوبەرگمان، حەتتا لە شێوازی جلوبەرگیشمان خەریکە گۆڕانکاری دروست بێ. من ئەمەوێ قوتابیەکانمان هان بدەین و واجبی سەرشانی ئێمەی مامۆستای بە تایبەتی مامۆستایانی کوردی کە قوتابیەکانمان هان بدەین کە فۆلکلۆری کوردی کە تاکە فۆلکلۆرێکە کە لە ناوچەکەیە کە پڕە لە جوانی، پڕە لە ئیحساس، پڕە لە هاندان، پڕە لە کرانەوەی دەروون. زۆر سپاسی مامۆستا ئامانج ئەکەین بۆ دروستکردنی ئەم غورفەیە، بەڕاستی وای لێکردووە کە کوردی خۆی بابەتێکی وشکە، بەڵام غورفەی وای کردووە کە هەست بە بێزاری نەکەین، واتە کات زۆر زۆرە لەم غورفەیە. بەڕاستی وای کردوە کە ئێمە بێزار نەبین لە دەرزی کوردی، دەرزی کوردی خۆی هەر معقد و وشکە تۆزێ، بەس مامۆستا ئامانج وای کردوە تۆزێ ئاسان بێت بۆمان و دەرزەکان لەم غورفەیە زۆر زۆرە، بەڕاستی ئێمە چێژ لە کوردی بینین، دەرزەکان زۆر زۆرن و هیوادارین هەموو مەکتەبەکانی دیکە چاو لە مەکتەبەکەی ئێمە بکەن و غورفەیەکی ئاوا دروست کەن. ڕاستی من غورفەی ئاوا لە مەکتەبە ئەهلەکە تەنها لە مەکتەبە ئەهلیەکان بینیومە، هیوادارم قوتابخانەکانی دیکەش چاو لە مامۆستا ئامانج بکەن و غورفەیەکی ئاوا بۆ قوتابیان دروست بکەن و. قەناعەتم وایە هەر مامۆستایەک ئەگەر بیەوێ سەرکەوتوو بێ نابێ هیچ ساڵێکی لە ساڵێکی تر بچێ. ئەگەر من بۆ بۆ نە من 17 ساڵە مامۆستام ئەگەر هەموو ئەم 17 ساڵە بە یەک ڕیتم درس دەمەوە کەواتە ئیشێکی ڕۆتینی ڕۆژانە ئەکەم. مامۆستا ئەبێ هیچ ساڵێکی لە ساڵەکەی تری نەچێ. بۆیە منیش یەکێک لەو کارانەی کەم ساڵی خوێندنی ئەمساڵم جیاوازە لە ساڵی پار. یانی شێوازی شەرح کردنم، شێوازی دانیشتنی تەلەبەکانم، ڕێگاکانی وانوتنم. ئامانجی من لەم کارە ئەوەیە کە. بابەتەکەم خۆشەویست کەم لە دڵی قوتابیەکان وە قوتابیەکان بە گوێی دڵ گوێ لە من بگرن بۆی بابەتەکان بجەسپێن چونکە ئامانجی ئێمە لێرە چیە هەم پەروەردەیە و هەم گەیاندنی زانستەکەیە پەروەردەیەکی تەندروست و زانستێکی بەسوود. سەوزا.